کبرکەکانی خولی نابی کوردستان بەردەوامی هەیە و پێشمەرگەی سلێمانیش بردنەوەیەکی گرنگی بەرامبەر میوانەکەی بەدەستهێنا لە یەکێک لە ڕیەکانی هەفتەی چوارەمی خولی نابی کوردستان پێشمەرگەی سلێمانی بە بەرگی سپیەوە میوانداری دهۆکی بەرێکشینی کرد گەمی یەکەم بە بەهێزی هەردوویانە دەستی پێکرد بە جۆرێک لە یەکێک لە هێرشەکانی پێشمەرگەدا دڵشاد حەمەڕەش لە خولەکی سێ گۆڵی یەکەمیانەکەی تۆمار کرد دوای ئەو گۆڵە دهۆک هێرشەکانی زیاتر کرد و بەهۆی فشارەکانیەوە لە خولەکی 21 گەیلان لوقمان گۆڵی بەرامبەری یانەکەی تۆمار کردەوە هەرچەندە هەردوویانە هەولی گۆڵی تریان دەدا بەڵام ئەنجامەکە بە گۆڵێک بۆ هەردوولا لەم جێمەتە کۆتایی هات لەگەڵ دەستپێکردنەوەی جێمی دووەمی یاریەکە یاریزانانی هەردوویانە هێرشەکانیان چڕتر کردەوە بەتایبەتی یانەی خاوەن یاریگاش هەر ئەوەش هۆکار بوو کە بتوانن دوو گۆڵی تر لە خولەکەکانی 77.2 لە ڕێگەی ئاریان جەوهەر و عەلی عەدنانەوە تۆمار بکەن یانەی دهۆک هەولی زۆری دا بۆ کەمکردنەوەی ئەنجامەکە بەڵام هەوڵەکانی بیاکان بوو دوای چوار خولەک کاتی زیاد کراویش ناوبژیوان فیکەی کۆتایی یاریەکەی لێدا و بە سێ گۆڵ و سێ خاڵ یاریەکە بە سوودی پێشمەرگەی سلێمانی کۆتایی هات بە تاکید ئێمە لە سەرەتا دەستبیمان کرد تموحمان سەر بکەین بۆ شەش فرقەکان ئەوە هەموو نادیەکان تموحیان ئەوەیە بەڵام لە ئیش ئیمە وردە وردە هنمان بوت بەشداریمان کرد لە دەوری عراق پلە یەک توزی زەرەرماندا زەغت بوو لەسەر یاریزانەکان بەڵام کاتی کواک یاریزانەکانمان کرد و دەستپێمان کرد لە شەشدا بۆ دەستپێکردن بۆ تەدریب و ئامادەکردن نادی تموحی هەروەیە سەر بکەی من بۆن بەڵام الحەمدوللا و شکرلا ئەم یاری ئەم چواری یاریە تەقریبەن من زۆر ڕازیم لەسەر فرقا باش یاریەکان دەواکەم یاریەکانی لە دەرەوە یاریەکەی من حەکەم توزی من گلەی ناکەم لەسەر حەکەم بەڵام زەختە لەسەر حەکەم با ئەمانە لەسەر ساحانون بوون توزی یارمەتی حەکەمیش بدەن حەکەمیش بۆ وەکە ئیمە بەشەرە لە ڕاستیدا چاوەڕێی ئەوە ئەنجاممانە دەکرد چونکە ئێمە یاریی زۆر باشمان ئەنجام دا بەهۆی هەندێک غروری یاریزانەکان کە گۆڵمان لێکرا شاڵە لە یاریەکانی داهاتوو قەرەبی هۆڵان دەکەینەوە وەڵای لە تۆماویمە ئەوەیە ئەمە لەو سێ فەریقە بەسەکەوین ئیشاڵە لە یاریەکانی داهاتوو قەرەبی ئەو دۆڕانە دەکەینەوە بۆ ئەوەی خۆمان لە پلەکانی پێشەوەنی زیکەینەوە بۆ بردنەوەی یانەی پێشمەرگەی سلێمانی بە شێوەیەکی کاتی هاتە پلەی سێمی کۆمەڵەی دووەم بە کۆکردنەوەی حەوخاڵو یانەی دهۆکیش لە پلەی شەشەمدایە تەنها بە چوار خاڵ ئەردەڵا محەممەد کەناڵی پەیام سلێمانی Huh?